ڕزگارکەری یانەی هەولێر دکتۆر سەفین یاسین پیاوەکەی هەستانەوەی قەڵای زەرد و دڵسۆزەکەی شاری هەولێر لە کاتێکدا دڵی هەولێر بە ناوی یانەکەیەوە لێدەدا لە ساتەوەختێکی ناسکدا کە مێرگە زەردەکە بەرەو کاڵبوونەوە دەچوو چرای هیوا لە چاوەکانی پیاوێکی دڵسۆز و بوێردا گەشایەوە. دکتۆر سەفین یاسین ئەو پیاوە هەرچەندیان ناوبەرێک نییە لە مێژووی یانەی هەولێردا، بەڵکو فریاد ڕاستێکە، پاڵەوانێکە، ئەو دەستەیە کە قەڵای زەردی لە داڕمان پاراست و جارێکی تر شکۆی پێبەخشیەوە. پاشەوەی یانەکە بە تەواوی هەڵوەشایەوە. لە کاتێکدا تەواوی هاندەرانیش نائومێد ببوون، دکتۆر سەفین وەک خۆر هەڵات و تاریکی نائومێدی ڕەواندەوە. ئەو یانەکەی ڕێکخستەوە و گەڕاندیەوە سەر ڕێچکەی سەرکەوتن. ئەمە تەنها قسە نییە، بەڵکو کردەی پیاوێکە کە خۆشەویستی شاری هەولێر لە خوێنیدا دەگەڕێت. پێشە کارگێڕیەکان ئەو گرێکوێرەیەی کە یانەکەی دەخستە مەترسیەوە بە لێهاتووی و کارامەیی دکتۆر سەفین چارەسەر کران. ئەو نەک تەنها کێشەکانی ناو یانەکەی نەهێشت، بەڵکو ملیۆنان دیناری لە گیرپانی خۆی خەرج کرد بۆ گواستنەوەی یاریزانە ناودارەکان و دابینکردنی موچەی یاریزانان. ئەم دڵسۆزیە، ئەم قوربانیدانە جێگەی سەرسامی و ڕێزە. ئەو تەنها بە خەرجکردنی پارە نەوەستاوە، بەڵکو بۆتە باوک و پشتیوانی هاندەرانیش. لەسەر ئەستۆی خۆی هاندەرانی دڵسۆزی هەولێر دەگوازێتەوە بۆ شارەکانی دیکە کاتێک یانەکە یاری هەیە. خواردن و پێداویستیەکانیان بۆ دابین دەکات. ئەم کارە پەیامێکی ڕوونە لە خۆشەویستی و سۆز بۆ خەڵکی شاری هەولێر. پەیامەکە دەڵێت هەولێر و یانەکەی لە دڵمدان و ڕێگا بە کەوتنیان نادا. دکتۆر سەفین بێ گوێدانە ماندوو بوو، هەمیشە خەریکی سەرخستنی یانەی هەولێرە. ئامانجێتی شکۆی یانەکە بگەڕێنێتەوە و دەیەوێت باشترین ئاست پێشکەش بکات. یاری گەرمەش دەرخەریەوە بوو کە چۆن توانیویەتی سەرڕای ئەو کێشە و گرفتانە بەسەر تیپێکدا سەرکەوێت کە زیاتر لە 10 میلیارد دیناری تێدا خەرج کراوە. دکتۆر سەفین یاسین چەندین یاریزانی پرۆفشناڵ و دیاری گواستۆتەوە. هەمووەمانە بۆ ئەوەی یانەی هەولێر لە لووتکەدا بێت و لەم ڕێگەیەوە دڵی هاندەرانی هەولێر و خەڵکی هەولێر و کوردستان خۆش بکات. ئەم پیاوە تەنها سەرۆکێک نییە، بەڵکو سیمبولی هیوایە، ئێمای دڵسۆزیە و ئەوەندەی بۆ یانەکەی خەرج کردووە نرخی خۆشەویستی و پێزانینەکەشی زۆر لەوە زیاترە. هەولێر شانازی پێوە دەکات و ناوی دکتۆر سەفین یاسین وەک فریاد ڕاستێکی دڵسۆز بۆ هەمیشە بە زێڕین لە مێژووی یانەی هەولێردا دەمێنێتەوە.